زەکەم ئەو تێبینیش بە برای بەڕێزم بڵم دکتۆر ڕێبوا لە دوو دیبەی تابەیەکەوەین باسی هەموارکردنەوەی دەستوورەکە وەکو مەترسیەکی گەورە لەسەر عێراق. برای بەڕێزم سەیری دەستوری عێراق بکە، ئیمکانی نییە ئەسڵەن هەموار بکرێتەوە، چونکە کورد ڤیتۆی هەیە بە پێی دەستوری عێراق. کورد ڤیتۆی هەیە لەسەر هەموارکردنی دەستوور، ئەوەی یەکێکە لەو شتانەی کە قەد ڕووناداومی کە بە بەرنامە و خەم و مەترسی بۆ خۆر. ئەو قسەیەش حەزەکەم تێبینی لەسەر برای بەڕێزم بڵێم، شانازی بەو سەردانەی بەغداوە مەکە. هیوادارم سەرکەوتووبی وەک برایەکی بەڕێز لە پەرلەمان، خۆت و هاوپەیمانیش، بەس ئەو شانازیە پێویست نییە، چونکە ئەو سەردانەی ئێوە و برایانی کۆمەڵ و گۆڕان لە کاتێکا بوو کە خوێنی پێشمەرگە وشگ نەبوو بۆ دەیان هەزار خێزان ئاوارە کرابوو. ئەبواایە پێش لەوە بڕۆن پێکەوە هەر سێ حیزبەکەتان ئیدانەیەکی و ڕیسواکردنی هەڵوێستی نایاسایی و نادەستوری و کۆمەڵکوژی حەیدەر عەبادیتان بکردایە، دواتر لەگەڵ فراکسیۆنە کوردستانیەکانە هەموومان پێکەوە، ئەگەر سەردان بکەین بیکەین، ئەگەر نەشیکەین نەی.